بەڕێزان دووبارە سڵاو کاک برزوو من لەوێ ڕامگرتیت کە بەر لە دەرکەوتنی مەلەفەکان و دڵنیابوونی ئێوە لەوەی کە ئیدی ئەمانە دەستگیر کراون و لە سێدار دراون و گۆڕون کراون هەندێک هەوڵ دراوە لەلایەن خانەوادەی ئێوە و خانەوادەی شەهید کاردۆ گەڵاڵیەوە بەوەی کە برایەکی لە یەکێک لە سەردانەکانی سەدام بۆ کوردستان چاوی پێ ئەکەوێ و داوای لێ ئەکات کە هاوکاریان بکەن بۆ دۆزینەوەی شوێنی ئەم ئەم شەیدانە ئەگەر ئەو چیرۆکە بژێڕیتەوە دواتر ئێوە ئەڵبەتە ئەمە دوای ماوەیەک دوای هەفتەیەک تقریبان ئینجا گەیشتینە ئەو بڕوایە کە ئەمانە گیراون. بەڵێ. و سەرکردایەتیش بەڵێ ئەسەرێک نەبوو. و سەرکردایەتیش بە هەمان شێوە گەیشتەوە ئەوەی کە ئەوە قەناعەتێک کە ئەمان گیراون. بەڵام دیار نەبوو چۆن بەڵام دیار نەبوو چۆن گیراون و چۆن لە کوێ لە کام شوێن دیار نەبوو. بەڵێ. دواتر کە گەیشتینە ئەو قەناعەتەی کە گیراون ئیتر هەردوو خانەوادە و بەشێک لە هاوڕێیەکانی و ئەوەی لە توانایدا بوو هەوڵی ئەدا بۆی بتوانێ سەرەداوێکی دەست بکەوێ لە کوێ گیراون و چی بکرێ و چۆن بتانی واستەیەک بکرێت بیان بیندرێ. ئەوەی جەنابت ئاماژەت پێکرد بەڵێ ئەوە برایکی شەهید کاردۆ لە سەردانێکی سەدام بۆ ناوچەی سۆران بووە بە سوتفە لەو ناوچەیە دەبێ. کە دەبینێ سەدام هاتووە ئیتر بە پەلە عەریزەیەک ئامادە دەکا و دەیگەیەنێتە نزیکی سەدام و لێی وەردەگرن و داواکارییەکەشی ئەوەیە کە ئەمانە شوون بزرن و گیراون و تا ئێستا هیچیان نازانین و ئیتر هەر لەوێش داوای لێ ئەکەن هەڵپەڕکێیە بێڵێن بڕۆ ناو هەڵپەرکێکە وا حسابی بکە کە بەر بوون. ئیتر دوای چەند ڕۆژێک لە بەش وابزانم یەک لە قەسرەکانی سەدام لە مووسڵ قەسری هاوینەی هەبوو بەڵێ ناردیان بە شوێن هەردوو عایلەکە کە بچن بۆ ئەوێ لەوێ نامەیەکیان پێدان بۆ مدیر ئەمنی عام کە بچن مراجعە بکەن لەسەر داوای سەدام بەڵام کە چوون بۆ لای مدیری ئەمنی عام مدیری ئەمنی عام بە شێوازێک جوابی دابوو پێی گوتبوون ئێوە داوای شتێکمان لە یەکەن کە لای ئێمە نیە و دوو کەسە لای ئێمە نین بڕۆن لەو شاخانەی لای خۆتان تاقی بکەن بزانن لە کوێ گیراون لە کوێ سزنن لە کوێ کوژراون لای ئێمە نین و داواشتان لێ دەکەین جارێکی تر هیچ هەوڵێک مەدەن بۆ ئەو مەوزوعە وەکو تهدیدێک ئیتر بنەبڕیان کرد و تەواو. کەواتە ئەوان ئاماژەیان بەوە کردووە کە ئەمان لە شاخ هاوڕێکانیان سەرنگومیان کردوون نەک ڕژێمی بەعس. ئەمان زیاتر مەبەستەکەیان لەوەدا بوو کە ناکۆکییەک هەبوو لە شاخ. گومانێک ئێوە لە ئێوە ئەو بەروارەی من باسی دەکەم سەرەتای ساڵانی هەشتا بوو ئەو کاتە شەڕی ناوخۆ لە شاخ دەستی پێکرد بوو. پلانی بەعس لەو مەوزوعە ئەوە بوو کە چۆن ئەو دوژمنکارییە لە نێوان هێزە کوردییەکان قوڵتر بکاتەوە. قوڵتر بکاتەوە، بەڵێ. بۆیە هەوڵی دەدا بە هەموو شێوازێک، چ بە شەڕ، چ بە چەک، چ بە دیعایە، چی بە هەموو شێوازێک بتوانێت ئەوە بکا. ئەو مەوزوعی شەهید عەلی هەژار و کاردۆ گەڵاڵیش یەکێک بوو لەو شێوازانەی کە مەبەستی بوو ببێتە بەشێک لەو دوژمندارییە کە هەیە لە ناو شاخ. باشە ئەوان بیخاتە ملی لایە کە ئەوان گرتویانە. باشە هەر هەر ڕژێمی ئەو کاتی بەغا و حیزبی بەعس بەر لە دەستگیرکردنیان دەنگۆی ئەوە بڵاوەکەنەوە کە گوایە شەهید عەلی ئاژار و شەهید کاردۆ گەڵاڵی پەیوەندیان بە حیزبی بەعس و بە مخابراتی عراقیەوە هەبووە ئەم دەنگۆیە چەند ڕاست بوو ئایا حقیقەتێک لەم لەم قسەیە هەبوو یاخود ئەمە جۆرێکی تر بوو لە چاوەڕا و فێڵی سیاسی حزبی بەعس بۆ کەمکردنەوە و شکاندنی ڕۆڵی ئەو کەسایەتی سیاسیانی ئەو کات خۆی لە سەرەتا بۆ شکاندنی کەسایەتیان بوو چونکە بەڕاستی شەهیدان عەلی هەژار و کاردۆ گەڵاڵی جێی متمانەی هەموو خەڵک بوون بە هەموو سیقەیەکەوە خەڵک پەیوەندی پێوە دەکردن پاش خەڵکیان ئامادە دەکرد و دەستە دەستە دەیان ناردە شاخ بۆ شکاندنی کەسایەتیان لەلایەن بەعسەوە ئەو دیعایانە کرا و دواتر کە کێشەکانیش لە ناو هێزە کوردیەکان دروست بوو بەشێکیش لە ناو هێزە کوردیەکان دیعایان بۆ یەکتر کرد کە یەکێک لەو دیعایانە بۆ شەهید عەلی هەژار و کاردۆ گەڵاڵی بوو کە ئەوانە سەر بە ڕژێمن تەنانەت لە. کەسە دیارەکانی ناو ڕێکخستنی بزووتنەوە یەکێکیان پەیوەندی دەکات بە شەهید عەلی هەژار کە ئێستا ماوە مامۆستا موحسین کە بۆی جێڕامەوە وتی ڕۆژێکیان چووم زۆر بێتاقەت بووم کە ئەوەم بیست بوو. مەبەستت موحسین دزەییە یا؟ نەخێر مامۆستا موحسین عوسمان بەر لە ماوەیەک لێرە بەڕێوەبەری گشتی جەوازات بوو. بەڵێ. یەکێک لە کادیرە بەتواناکانی بزوتنەوە بوو. بەڵێ. کە دەچێت تاقیبی دەکا شەهید عەلی هەژار لە دوکانێکی چاکردنەوەی تەلەفزیۆنی شەهید عەبدولخالق مەعروف بوو. بەڵێ. وتی چاوەڕێم کرد تا هاتە دەرەوە، کە هاتە دەرەوە بە پێ پیاسەمان کرد، بۆم باس کرد گوتم شتێکی واتان لەسەرە. بەڵێ. لەوێ پێی وتبووی ئەوە تەنها بۆ شێواندنی ڕێکخستنەکانە و بۆ لە بۆ ئەویانە کە ورەی ڕێکخستنەکانمان بەربەن بۆ شکاندنی کەسایەتی ئێمەیە بەڵام دڵنیات دەکەمەوە کە بۆ دوژمنان و ناحەزان ئیسپاتی دەکەین کە ئەو دیعایە ئەوان چەند پێچەوانەیە ئەوە بوو لە کۆتاییشا بە شەهیدکردنی خۆیان هاتەوە. بەڵێ زۆر باشە لە ساتەوەختی دەرکەوتنی مەلەفەکان لە یانزەی سینەوە دوێک لە ڕاپەڕین لە شاری هەولێر ئەگەر بمبووری یەک شتی گرنگ بیرت و بەڵێ لەو مەوزوعی چکە بۆی بەسەریا تێنەپەڕین لەگەڵ ئەو دیعایانەی کە بۆ شەهید عەلی هەژار و شەهید کاردۆ گەڵاڵی دەکرا، شەهید عەلی هەژار وەکو باسم کرد پێشتر ڕێکخستنەکانی باکوور و ناوەڕاست و کوردستانیش سەرانی ڕێکخستنەکان هەموو کۆدەکەی لای ئەو بوو ڕاپۆرت و نامە ناردن وانە شەهید کاردۆ گەڵاڵی بە هەمان شێوە ڕێکخراوەکانی خۆی سەرپەرشتی بەشێکی زۆری ڕێکخستنەکانی تایبەتی ناوهولێر و زانکۆکانی دەکرد. بۆ ڕاستی ئەوانە دواتر بۆ بزوتنەوەی سۆسیالست و بۆ هەموو کەسێک و بۆ هەموو ناحەزەکانیشیان دەرکەوت ئەو دوو کەسە کە نهێنی هەموو ڕێکخستنی ئەو بزوتنەوەیان لایە کە دەستگیر کران تەنانەت دوای ئەوان یەک کەس نەگیرا ئیعتراف لەسەر یەک کەس نەکرا. بەڵام پێش ئەوان مامۆستا سەعد دەستگیر ئەکرێ. بەڵێ. کەواتە ڕژێمی بەعس لەگەڵ ئەوەی کە هیچ بەڵگە و دەلیل و مسەمسەکێکی نەبوو لەسەر ئەوەی کە شەهید کاردۆ گەڵالی و عەلی هەژار سەر بە موخابەراتی عێراقین، بە پێچەوانەی ئەوە ئەمان کارێکیان نەکرد کە دەلیل بێ بۆ ئەوەی کە بەڵێ ئەمان لەگەڵ بەعس بوون، پێچەوانەکەیان ئەنجام دا کە ئەوە بوو کەسیان کەشف نەکرد مەسەلەن. ئەگەر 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 دواجار شەهید بوونیشیان هەر بەو شێوەیە بوو ئەگەر خەڵکیان کەشف بکردایە ڕێکخستنی بزووتنەوە لە سەر تا سەری لە سەرەوە بۆ خوارەوە تیاچوو کە بەشێک لە سەرکردەکانی دواتر پەیوەندیان بە شاخ کرد بۆ نمونە مامۆستا شێخ محەممەد شاکەلی کە ئەندامی سەرکردایەتی بوو بەڵام دوای ئەوان پەیوەندی کرد پەیوەندی بە شاخ کرد مەبەستم کۆمەڵێک لە کەسە دیارەکان و سەرکردەکانی تر هەمووی مانەوە ناوی یەک کەس نەدرا لە کادیرەکان یەک کەس ئەوە نەبوو بە شەهادەتی خۆیان ئەو نهێنیان هەموو پاراست ڕۆحی خۆیان لەسەردانە کاک برزوو کاک محەممەد حاجی مححمود سکرتێری حزبی سوسیال دیموکراتی کوردستانی ئێستا لە بەرگی دووەمی کتێبی ڕۆژمێری پێشمەرگەیەکدا ئاماژەی بۆ کردووە کە سەبارەت بە گرتنی دەستگیرکردنی شەهیدان کاردۆ گەڵالی و عەلی هەژار مامۆستا سەعد جێگەی گومان بوو بەوەی کە ڕۆژێک بەر لە دەستگیرکردنی ئەو دوو کارەکتەرە سیاسی مامۆستا سەعد دەستگیرەکرێ بۆ ڕۆژی دوایی مامۆستا سەعد بەرە بێ و ئەمان دەستگیرەکرێن و لە سێدارە ئەدرێن ئەم گومانە تا چەند باوەڕپێکراوە تا چەند جێگەی گومان و بەشێک لە ڕاستی تێدایە یاخود پێچەوانەکەیەتی هەڵبەتە من وەکو باسم کرد تەمەنی من لەو کاتە بەو شێوەیە نەبووە بتوانم وە ساتی گرتنەکانیان وردەکاریەکانی زۆر وردە تەنها سەرکردایەتی ئەو کاتەی سۆسیالست دەیزانێ وە دەبواە ئەگەر شتێکی وا هەبواە دواتر مامۆستا سعد پەیوەندی بە شاخەوە کرد و بوو بە ئەندامی سەرکردایەتی و بوو بە ئەندامی مەکتەبی سیاسی ئەی چۆن بەربوو ئەو کاتە کە ئەوەی من بیستم بە بە گوایە بە بە شێوەی غەڵەت گرتویانە مەبەستیان یەکێکی کە بووە کاتێک گیراوە نەناسراوە نەناسراوە. بۆیە بەربووە. چونکە ئەگەر وا بوایە مامۆستا سەعد چۆن دواتر دەبوو بە ئەندامی مەکتەبی سیاسی ئەو حزبە؟ ئەگەر واش بوو ئەو سەرکردایەتی کەواتە بەرپرسیارە لەو مەوزوعە. بۆیە لەبەرئەوە پێم وایە ئەو بەو شێوەیە نییە. بۆی مەسەلەی گیرانی شەهید عەلی هەژار و کاردۆ گەڵاڵی گرێی کوێرەی تێدایە، چەند کەسێکیش لە دوای ڕاپەڕین بانگ کران بۆ لێکۆڵینەوە، چەند سەرە داوێکیش دەست کەوت، بەڵام ڕۆژگاری داهاتوو پێم وایە هەر ڕوونی دەکاتەوە کە چۆن گیراوە. ناکرێت لە ئێستایا بەشێک لەو سەرە داوانەمان پێ بڵێیت ئەوەی کە تۆ ئاگاداری بیت بۆ مێژوو؟ لەبەر ئەوەی من بەشە هەمووکەی هەمووی بە تەواوی ئاگادار نیم، من بەشێکی ئاگادارم. دەکرێت ئەوە بۆ بەرنامەیەکی تر بۆ کاتێکی تر بەڵام بە دڵنیاییەوە نابێ ئاوا بە گوێ گرێکوێرەیی بمێنێتەوە. زۆر باشە من پێم باشە کاک برزوو هەندێک لەسەر مەسلەی مەلەفەکان و بەڵگە نهێنیەکانی بەعس بڕێک ڕابوەستین و هەڵوەستە بکەین ئەو کات کە بەڵگەنامەکان دەدۆزرێنەوە دەست ئێوە ئەکەون دوو حەدەسی جیاواز و دوو بەرواری جیاواز لە نێو بەڵگەنامەکانا هەیە، بەو مانای کە بڵێم بەڵگەنامەکان بۆ خۆیان دوو بەڵگەنامەی جیاواز بوون سەبارەت بە چۆنێتی دەستگیرکردنی ئەو دوو کارەکتەرە سیاسی. یەکێک لە بەڵگەکان ئەڵێ لە نۆی چواری 79 لە ژووری پارێزگای هەولێر دەستگیرەکرێن. یەکیشیان بە پێچەوانەوە لە مانگی شەشی 82 نۆی شەشی هەشتا و دوو. نۆی شەشی 82 گوایە ئەم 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 دوو کارکتەر سیاسیە چەکدار بوون و ویستویانە هەڵکوتنە سەر ڕەبایەکانی نزیکی دەوروبەری هەولێر و لە کەمینێکی هێزەکانی بەعسا دەستگیرەکرێن. حەقیقەتی ئەم مەلەفانە لە دواجارە چۆن بۆ ئێوە دەرکەوت؟ یاخود ئایا مەلەفەکان بۆ خۆیان دروستکرا و چەند ڕاستیان تێدا بوو؟ ئەگەر بکرێ هەڵوەستەیەک لەسەر ئەو ئەو بەڵگەنامانە بکەی بۆ مێژوو. بەڵێ. ئەڵبەتە بەڵگەنامەکان زۆر شتێکی کاڵ و کرچە. بەڵێ. چونکە هەر لە لێکۆڵینەوەکە مەسەلەی تەحقیقەکەیان بەڵێ. دوو سەرکردەی ڕێکخستن دەستگیر بکرێن تەنها ئیفادەکەیان لە چەند دێرێکا بێ دواتر ببێ بە بڕیار و بۆ حوکمی لە سێدارەدان هیچ شتێکی مەنتقی تێدا نییە. جگە لەوە ئەوان لە نۆی چواری 79 گیران. لە بەڵگەیەکیان دەڵێ ئەمانە لە نۆی چواری 79 پەیوەندیان کردووە بە ڕیزەکانی حزبی سۆسیالست. بەڵام ئێمە لە نۆی شەشی 82 کە ویستویانە لە ڕەبایەتی عسکەری بدەن لە نزیک مەسیف سەڵاحەدین کەوتونەتە کەمینەکانی ئێمە و دەستگیرمان کردوون. ئەوانەوە ئەوەشیان هەر دوورە لە ڕاستی چونکە نە شەهید عەلی هەژار نە شەهید کاردۆ گەڵاڵی ئەوان خەریکی کاری ڕێکخستنی بوون نەک چەکداری ئەوانە بوون و قەت لە ژیانیان کاری چەکداریان نەکردووە دواتر هەموو ملت دەزانی کە ئەوان لە نۆی چواری 79 گیراون ئەمە چەندین سەرنجی تێدایە سەرنجی تێدا دەتوانی لێی دروست بکەیت کە ئەوەیە ئەمانە بە کە لە دوای ڕاپەڕین چەند لە ئەفسەرەکانی دەستگای ئەمن دەست هێزەکانی بەرەی کوردستانی کەوتبوون گیرابوون من لەو کاتەدا ئەو مەلەفەم کە دەست کەوت بوو یەکێکم لەوانە بینی لە شەقڵاوە، لە دادگای شەقڵاوە بوو، لەگەڵی دانیشتم، گوتم حەز دەکەم ئەو تەزویرە لەناو ئەو مەلەفە کراوە چۆن دەتوانی تۆ وەکو زابتێکی ئەمن کەشفی بکەیت؟ بۆم ڕوون بکەیتەوە. ئەو قەناعەتەکەی وا بوو گوتی من تێیدا نەبوومە، بەڵام ئەوە زۆر کات کە خەڵکمان لەژێر ئەشکەنجەدان کە ئەمرێ ئێمە ئەوراقی بۆ دروست دەکەین. بەڵێ. خۆیان. خۆیان خۆیان ئیفادەکە سوئال جواب خۆی جوابەکە ئەداتەوە ئەیکا بە مەلەفێک و بۆ شەرعیەتدان بە مەوزوعەکە ئەینێرێ بۆ بەغدا و بۆ دیوان ڕیاسە و مەرسوم جمهوریەکەی پێ وەردەگرێ و حوکمەکەی پێ تەنفیز کردووە کە پێشتر خۆی تەنفیزی کردووە کە پاش ئەوەی لە ئەشکەنجەدان هیچ شتێکیان لێ هەڵناوەرێ یا بەهۆی ئەشکەنجەدانەوە گیان لەدەست دەدەن وتی زۆر کات ئاوامان کردووە تەسەور دەکەم ئەوە یەکێک بێت لەوانە بەڵام لە ئەساسدا ئەو مەلەفە ئەبێ مەلەفێکی تر هەبێ ئێستاش هەر بەدواوەین دەگەڕێین بە تایبەت دەستگایەک هەیە ئێستا لە بەغدا دوای ڕوخانی سەدام من چەند جارێک پەیوەندیم پێوە کردوون. خۆی عادەتەن کە یەکێک مەلەفی بۆ دەکراوە دەگیرا، کۆدیان بۆ دادەنا، ڕەقەمیان بۆ دادەنا، تەنانەت ئەو شتانەی کە پێیەتی سەعات نازانم چی لە زۆر لە لە هی بەندکراوەکانی پێشوو لە زیندانیەکانی سیاسی مەلەفەکانیان سیر کردووە ئەو مەلاحەزەیەم کردووە بەڵام ئەوەی ئەوان ئیشارەت بە هیچ شتێک نادا، بۆیە لەوە دەچێ هەر لە ژێر ئەشکەنجەیا هەردووکیان شەهید بووبن و گیانیان لەدەست دابێ، ئەو دواتر شتانەیان مەلەفانیان بۆ دروست ئەویان کرد. بۆ دروست کردوون. بە کەواتە کاک برزوو ئەم مەلەفانە چەند جێگەی دڵنیایین، چەند چەند جێگەی متمانەن کە تۆ مطمئین بی لەوەی کە بەڵێ ئەم شەهیدانە دەستگیر کراون و لە سێدارە دراون. بۆ پێی کە ئێوە پاش دوانزە ساڵ لە بێسەروشوێنکردنی ئەم دوو کارەکتەرە سیاسییە، ئەم مەلەفانە دەست ئێوە ئەکەوێت و ئەم مەلەفانەش بەم هەموو ئیشکال و جیاوازیەوە کە خۆت باست کرد چەند جێگەی دڵخۆشی و ئومێدن بۆ ئێوە؟ بێگومان خۆی مەساتەکان لەوەدایە کە عەلی هەژار بەو شێوەیە لەو ڕێگایەوە ڕۆیشت مەلەفێکی ئاوایان بۆ دروست کرد گومان لە زۆر شت دەکرێت لە مەسلەی مەلەفەکە ئەوە کاتە حکوومەتی بەعس کردی بەڵام خۆ دواتریش پێم وایە شتیکە زۆر ڕوویدا بۆ نمونە من بەیانێکیان بە زەنگی تەلەفۆنی هاوڕێیەکم کە کوڕی شەهید سعدی گسکەیە خەبەری کردمەوە گوتی ئەو هەواڵت بیستووە کە لە جەریدە لەسەر تۆ بڵاو کراوەتەوە گوتم هەواڵی چی گوتی کە گوایە تۆ مەلەفت هەیە و سەر بە مخابەراتی. ئەوە تەوەرێکە بە جیاواز دەچینە سەری، ببورە کاک برزو نامەوێ ئەمە بەسم لە بەڵێ بەڵێ بەڵام تۆ ئاماژەت بۆ کرد کە ڕەنگە جگە لەم دوو مەلەفەی کە لە یانزەی سێ 91 لە ڕاپەڕینی هەولێر دەست ئێوە ئەکەوێت ڕەنگە مەلەفی تری بەدوا بێت بەڵام ئەگەر ئەگەر گریمان مەلەفی کەش هەبێت سەبارەت بە چۆنێتی دەستگیرکردن و هەر پێدوانی ئەچێتە نێو ئەو ئەو نووسینە سیناریۆ دروستکراوانەی کە بۆ گۆڕونکردنی ئەو شەیدە سەرکردانە بێت. بە دڵنیاییەوە خۆی بەڵام خۆی لە ئسلوبەکانی دایرەی ئەمن زۆر کات ئەوە لە زۆربەی زیندانیەکان وەکو باسم کرد لاپەڕێک وەکو ئیستیمارەیەکە ناوەکەی دەنووسێ شتەکانی ئینجا ناوی مخبیرەکەی کە ئیخباری لەسەر کردووە ناوی ئەوەش دەنووسرێ یا ناوی نهێنیەکەی دەنووسرێ شوێنی گرتنەکەی دەنووسرێت ئینجا سەر بە کوێیە مکافەئەی تەنانەت ئەوانەی تێدایە کە ئیخبارەکەیان کردووە ئەمە لەناو گۆڕەکەی لەگەڵ نا نا لە مەلەفی زۆربەی زیندانە سیاسیەکان من ئەوەم بینیوە بەڵێ بەڵام ئەوەی شەهید عەلی هەژار تەنیا ئەوەندەیە ئاماژەکەی لە نۆی چواری 79 ئەمانە پەیوەندیان کردیە بە حزبی سۆسیالست و لە نۆی شەشی 82 ئێمە ئەوانەمان گرتووە و کتابێک کراوە بۆ دیوان ڕیاسەی جمهوری و سەدام حوسێن فەرمانێکی دەرکردووە و مسادقەی حکومی ئەدامەکەی کردووە قەرارێکی حکومیشیان دەرکردووە بە سێ فەقەرە فەقەرێکیان ئەوەیە کە تەخویلی هەیئەی خاصەی کەرکوک بکرێت تەنفیزی حکومەکەیان بۆ بکە بڕیاری دووەم مصادرەی اموالهم منقولە و غیر منقولە خاڵی سێیەمیان کە لە هەمووی گرینگترە دەڵێ عدم تسلیم جثثهم لذویهم لظروف الامنیە فی المنطقە تەرمەکانیان مەدەنەوە بە کەس و کارەکانیان لە زۆر کات تەرمەیان نەدەداوە بەڵام کۆدێکیان هەبوو لە لای خۆیان دیار بوو گۆڕی ژمارە 25 لە لای خۆی دەیزانی 25 هی کام ناوە بەڵام بۆ شەهید عەلی هەژار و کاردۆ گەڵالی تەنانەت ئەوەشیان نەکردووە. باشە من ئەمەوێ ئەو پرسیارە بکەم لە لە موسڵ مەقبەرەی مجرمینیان دروست کردبوو سەرانی بەعس واتە گۆڕستانی تاوانباران بە بڕوای تۆ ئەم دوو کارکتەر سیاسی ئەگەر کاری سیاسیشیان کردبێ و ئەوەندەش تاوانبار بوون دەبوو بنرێن بۆ ئەو گۆڕستانە بۆچی شەهید کاردۆ و عەلی هەژار نانێرێنە گۆڕستانی تاوانباران هەڵبەتە من نایزانم بۆ نایان بردووە بۆ ئەوێ بەڵام ئەوەی کە من لێکی دەدەمەوە و یا بە بیر و بڕوای هاوڕێیەکان و هاوڕێی شەهیدەکان ئەمان ئەگەر لەو کاتەدا تەرمەکانیان بدرابایەوە لە شاری هەولێر بێگومان خۆپیشاندان و پشێویەکی زۆر دروست دەبوو. چونکە دوو کەسی خۆشەویست و شۆڕشگێڕ و جێگەی ئومێدی خەڵکی شاری هەولێر و کوردستان بە گشتی بەڵام وەک ئەوەی کە لە هەولێر زیاتر دۆست و ڕێکخستنەکان لەوێندرێ هەبوو ئەوە سەبەبێ بوو کە ئەو تەرمانە نەدەنەوە. لەبەر بارودۆخی ئەمنی شارەکە باری دۆخی نەیانوێرا. ئەمنی وەکو خۆشیان لە قەراری حوکمەکە کە ئیشارەتیان پێ ئەی بۆ داوە. بە نهێنی و بە دزیەوە لە مەقبەرەی موجریمین نەیان ناشتن مەسەلەن بۆ شتێکی بەڵێ لەم جۆرە ئینجا نەکرا؟ ئەوەشیان دەمێنێتەوە سەر ئەوەی کە ئایا کە لە ژێر ئەشکەنجەیا گەر دەرنەچووبن و چیان لێ بکەن دوایی تا ئەو کتاب و جوابەکانی هاتۆتەوە تا مەسەلەی مەرسومەکە بۆ ئەوەی مەلەفێکی قانونی بۆ دروست کەن کە بە هیچ شێوەیەک دایرەی ئەمن بڕوای بە قانون و بە یاسا بۆ ئەوە نەبووە. هەندێک جاریش بۆ تەشویقکردن و ترساندنی بەندکراوەکانی تر کە چەندین کەسم بینیوە خەڵکیان لە ژێر ئەشکەنجەدا کوشت و دوایی هێناویانە لە ساحەیەکە خستویانەتە بەردەمی سەگ. لەبەر چاوی ئەوانی تر بۆی بۆ ئەوەی زیاتر چاوترسێنیان باشە پێت وانییە ئەم سیناریۆانەی ڕژێمی ئەو کاتی بەغا یا با بڵێم ئەم هەڵسوکەوتەی ڕژێمی ئەو کاتی بەغا جۆرێک بوو بێ لە سیناریۆ و دروستکردنی چەکرەی گومان لای خانەوادەی ئەم شەهیدە بەڕێزانە بۆ ئەوەی کە لە شۆڕشیان داببڕن بە جۆرە لە جۆرەکان بە تایبەت ئەو تەلەفۆنەی کە بۆ ماڵی ئێوە کراوە کە ئاماژەی بەوە کردووە ئەوە شەهیدان عەلی هەژار و کاردۆ گەڵاڵی گەیشتنە شاخ دواتر ئەو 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 وەڵامەی مدیری مخابراتی موسڵ بۆ دایکت بۆ خانەوادەی مدیری ئەمنی عام مدیری ئەمنی عام بۆ دایکت و بۆ خانەوادەی شەهید کاردۆ گەڵاڵی خانەوادەی بەڕێزی شەهید کاردۆ گەڵاڵی بەوەی کە بچن لە شاخ بۆ تەرمەکانیان بگەڕێن و لە پاشان شاردنەوەی گۆڕونکردنی ئەم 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 سەرکردە سیاسیانە پێت وانییە مەبەست لێی دروستکردنی چەکەرەی گومان بووبێ لە دڵی ئێوە بۆ بەرامبەر بە شۆڕش و هاوڕێ شۆڕشگێڕەکانی ئەو کاتی عەلی هەڵبەتە هەژار. ئەوە بەشێک بووە لە لەو سیناریۆی کە ویستویانە دروستی بکەن، بەڵام لە سیناریۆ ئەساسییەکە خۆی پێم وایە مەبەستیان ئەوە بوو کە ئەسڵەن کە گۆڕیشیان نەمێنێ هەر وجودیان نەمێنێ بۆ ئەوە بوو چۆن لە کاتی گرتنەکەیان ئەو دەنگۆیان بڵاو کردەوە کە ئەمانە لای ئێمە نین و دواتر کە وتیان لای ئێمە نین و بڕۆن لە شاخەکان بە دوای بگەڕێن کە ئەو کاتە ناکۆکی هەبوو لە ناو هێزە سیاسیەکان هەر بۆ ئەوەش بۆ ترساون ئەگەر بێت و لە گۆڕستانێک بیان نێژن بەیانی بە بدۆزرێنەوە ئەو کاتە ئەو ئەو وەڵامەیان بە درۆ دەرەچێتەوە بۆیە تەسەور دەکەم کە نەیان هێشتووە ئاسەواری تەرمەکانیشیان بمێنێ بۆ ئەوە بووە بۆ ئەو ئەو ناکۆکیە قوڵتر بێتەوە بۆەوەی ئەو گومانەی کە دروستیان کرد ئەو گومانە ببێتە واقعێک بەڵام دواتر کە ئێمە گەیشتینە ئەو قەناعەتێک کە ئەوان گیراون ئیتر هەموو هەوڵەکانمان خەست کردەوە لەسەر ئەوەی کە چۆن بتوانین هەوڵێک بدەین بیان دۆزینەوە لە سزنێکە لە شوێنێکە تەنانەت من سەفەرێکیان کە مەفرەزەیەکی حزبی سۆسیالست لە ناوچەی مەخمور چەند خەبیرێکی فەڕەنسیان گرت بەدیل کە دەیانویست ئەو کاتە مەتارێکی عسکەری دروست بکات لە سەردەمی شەڕی عراق و ئێران بوو ڕژێم بەوە زۆر تێکچوو بە جیرانی ئەو خەبیرە فەڕەنسیەکان بوون هەڵسا بە هەموو شێوەیەک هەوڵیدا پەیوەندی بە سەرکردایەتی سۆسیالستەوە بکە کە ئامادەیە چیان بێت بۆیان بکە بەس ئەوانە بە سەلامەتی بگەڕێنەوە من پەیوەندیم کرد ئەو کاتە بە ڕێگەی مامۆستا ئەمین بەرپرسی لقی هەولێر بوو لە شاخ ئەو سەردەمانە وتی هەوڵمان داوە و بە دڵنیاییەوە پێش هەموو کەسێک داوای ئەو دوو سەرکردەیەمان دەکەینەوە بەڵام بەداخەوە دواتر نە جوابێکمان وەرگرتەوە تەنانەت ئەگەر وا بواە دەبواە پێیان بڵێن کاکە نەماون یاداممان کردوون بەڵام ئیتر ئەوەش ون بوو نامانزانی چۆنە، بەڵام لە کۆتاییدا لە ڕێگەی شەهید قاسملۆوە ئەو خەبیرە فەڕەنسیانە تەسلیم بە ڕژێمی بەعس کرانەوە. بەڵێ باشە کاک برزو تۆ پێشتر باسی بە نهێنی ناشتنی هەندێک لەو پێشمرگە و هەندێک لەو شۆڕشگێڕ و خەباتگێڕانەی ئەو کات کە دەستگیرەکرێن ئێوە پێتان وانییە ئەو شەهیدانە بە جۆرێک لە جۆرەکان بە نهێنی نێژرابن و تا ئێستا نەدۆزرابنەوە یا با بڵێم سەرکردایەتی سیاسی کورد بە تایبەت ئەو لایەنە سیاسی دیاریکراوەی کە شەهید عەلی هەژار و کاردۆ گەڵاڵی کاریان بۆ کرد و دامەزرێنەری ئەو ئەو بزوتنەوەی بوون کە بزوتنەوەی سوسیالیستی بوو. چەند لە خەمی ئەم ئەم دۆزەیا بوون چەند لە هەوڵی ئەوەیا بوون کە لە ڕێگەی گەڕانی تایبەت و کەشفی تایبەت و دەستنیشانکردنی DNA و هەندێک محاولاتی تایبەتی و چەند ئیش لەسەر ئەوە کراوە کە دڵسۆزییەک هەبێت لە دۆزینەوەی گۆڕی ونی ئەم سەرکردە شەهیدانەیە. لەوەیانە دەڵێم بەداخەوە بەڕاستی من دوای ڕوخانی ڕژێمی بەعس بەڵێ بەپێی ئەو سەرچاوەی ئەو بەڵگەنامانەی کە بەدەستمانەوە بوو خۆم وەکو وەفای و کوڕی شەهید لە کەرکک لە معسکەر خالید چەند جار بەڕووت لەوێ ماومەتەوە چوومە کە لەوێ کۆمەڵێک گۆڕستانی تیا بوو. بەبێ هیچ پاڵپشتێکی سیاسی و حکوومی و ئیداری. هیچ. شەخسی. شەخسی تەنانەت لەسەر حیسابی خۆم حەفارەم گرتووە، پارەم داوە بەو کەسانەی ئەو خەڵکانەم بۆ دەدۆزێتەوە کە کاتی خۆی ڕژێم کە خەڵکی ئیعدام دەکرد کە بە نهێنی دەیشاردەوە لە ناو سەربازگەکان، چەند کەسێک بوون کە لە شارەوانی کاریان دەکرد، بانگیانم کردووە بە هۆی پارە پێدان و ئەوانە چەند گۆڕێکیشمان دۆزیەوە، چەند تەرمی تیا بوو. بەڵام بەداخەوە من تەرمی ئەوانم نەدۆزیەوە، بەڵام هیچ پشتگیریەکیش نەکرام و خۆی بەڕاستی دەکرێت لێرە هەڵوەستەیەک لەسەر ئەو مەوزوعانە بکەین کە تایبەتە بە شەهید. زۆر باشە من کاتی بەرنامەکەم تەواو بوو کاک برزو گیان هەوڵ ئەدەین لە ئەڵقەی سێیەم و تەوەری داهاتووە درێژە بەو گفتوگۆیە بین و هەوڵین قسە لەسەر چەمکی شەهید و وەفای شۆڕش و ئەدەبیاتی سیاسی و خەمخۆری بۆ شەهیدەکانی خۆی بەڕێزان بە ناچاریەوە ئەڵلقەی دووەمی ڕوودا و مێژوو کۆتایی پێدەین و ماڵئاوای یەکەین تا ئەڵلقەی سێم و بە یەگەشتنەوەیەکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ زۆر سپاس کاک برزو گیان.